سلام هاوڕێ یانی خۆشەویستم خۆشحاڵم لە ڤیدیۆیەکی ترا یەکتری ئەبینینەوە لە ڤیدیۆیەکی ترا باسی جۆرەکانی کێبڵمان کرد کە چەند جۆری هەیە STP UTP Cat5 Cat5e یا Cat6 و ئیلە ئاخری و جیاوازیان چییە و بۆچی بەکارێن لەم ڤیدیۆا باسی شتێک دەکەین کە هەندێک جار لەوە چێپێویستە بەوە بێت کە ئەگەر یەک وایرە هەبوو یەک وایری نێتوەرک بتەوێت ئەم وایرە بەکاربێنی بۆ دوو جیهاز یا بۆ دوو کۆمپیوتەر یا بۆ ئەکسس پۆینتێک و بۆ سمارت تیڤی یا هەر شتێکی تر بەڵام یا بڵێین وایرێکی درێژی هێناوە لە شوێنێکەوە ناتەوێت جارێک تر وایرێکی تر ڕاپێشیت ئەتەوێت ئەم هەمان وایر بەکاربێنیت یەک وایر بەکاربێنی بۆ دوو کۆمپیوتەر ڕێگەیەکی زۆر ئاسان هەیە کە بێوی لە سرعەت و خێراییشی کەم کاتەوە ئەتوانی هەر سەرێکی تێ بە دوو سەر RGB OK دو سەری RGB OK ئەبێت سەرەکی تریشی ئاینە شت بکەی بە دوو سەر چۆن ئەماکەیت سەرەتا پێویستمان بچێ بە کریمپین تووڵە وایەکەم کەڤەری لێ یەکەینەوە وایەرێکی Cat6 لەگەڵ RGB-کەشە باشتر وایەر Cat6 بێت چونکە دوایی ناخۆش ئەبەسرێت بەتایبەتی لەم حاڵەتەی ئێمە چونکە هەمووی نابەستین خۆتان زانن هەموو وایەرێکی نێتوەرک چوار پێری تیا واتە هەشت وایەر هەر پێری دوو وایەرە ستاندەری کیشە دوو جۆرمان هەیە ستریت و کرۆسمان هەیە ستریتەکە ستاندەری ناوێکی هەیە پێوترێت T568B کە زۆربەی خەڵک بۆ شێوەی ئەیبەستێت کە لە پێشا لە پرتەقاڵیەوە دەستویەکە بازاری ئەم شیلدوشتە لاڤەری نەمزیەیە ئەتوانی بە مەقەست یا هەر بە مینەی خۆی بیبڕیت دوایی تێستی شێکەین کە چۆن ئەتوانین دوو کۆمپیوتەر لەڕێی یەک وایەرەوە ببەستین با لە پێشە یا بە زیاتری لێ بڕۆم چونکە بۆی ئەمانەوێت وایەرەکان لە یەکتریەوە دوورتر بن وایەرەکە زیاتر کەڤەرەکەی لێ یەکەمەوە بەو شێوەیە بڕێت مەقەستێکی شەلە لێ خراب نیە مەقەستەکەی من زۆر تیژ نییە ئەمە تەبعەن ئەم هەموو تڕ و تەشقەڵەیان بۆ کردووە بەحسە بۆ ئەوەی شتی دەرەکی کار نەگاتە سەر وایەرەکە لەبەرەوە پێسرێتەوە جوان لەو سیمە ئەو وایەرە خێتە ئەم پلاستیکە لە بینی داندرێ لە Cat6-ە بۆ ئەوەی ئینتەرفیرینس دروست نەبێت ئێستا ئێمە هەڵەستین بە بەکارهێنانی ئەم دوو پێرە سەوز و پرتەقاڵەکە بەکارهێنین چونکە لە ستاندەری T568B-ە بە پرتەقاڵی دەست پێدا دوایی سەوز بە کەل عادە ئەمە وایەرەکە نەرم بکەینەوە بە پێی ستاندەری T568B بەم شێوەیە بەستێت سپی و پرتەقاڵی پرتەقاڵی سپی و سەوز دوای ئەوە شین سپی و شین و شین ئەنجا سەوزەکەیێتەوە بەس ئێمە شینەکە دەرکەکەین ئەم چوارە ئەم دوو پێرە بەستین بەم شێوەیە ڕێک جوان دای بنێ ئەبێ ئاوا دای بنێت ئەبێت کاتێک خستە ناو RGB-کەشەوە حسابی ئەوە بکەیت کە لە بینی ئەم سەوز و ئەو سپی و سەوزە دوو شوێنی وایەر بەجێ بیەڕی لە باتی شین و شین و سەوز شین و سپی و شین لەگەڵ شین جێ بۆ ئەوانیش چۆڵ بکەیت هاتۆتە ئەم دیوە بە بێنە پێشتر ڕێگەی گریت دوای کە
دوان من پران لدوای سپیو سوزا کوا جوان تا اکی دا که دا بزای همی چوتا شوینی خوی جا بکریم پین تولا که اکی تا ناو او شوینی که هیا کپسی خوش او شوی کپسی استا ما حاضر سیر اکی نگر دیگه قد بین بیا نه پیش رو وردن با ویدوان ببینن سپیو پرتقالی پرتقالی سپیو سوز لگل دوان من پرانو اینجا سوز اگه دست بیا کردو اما وارگان وارگی تریش با این شیوا ابستین دوان که سرکی من بست سرکی تریش ابستین ولی سرکی تریش این شیوا زگری نبر ام جاره و حساب اگه که ام قاویو سپیاس پرتقالی که ام شینو سپیو شینش سوزه گه بود پانی کم چار سپیو قاویی جا قاویی داخل اگه جا دوائی سپیو شین انجا دوائی دوانا پرینین دوپن انجا شینکش داخل اکین باش ریان من سری من بست سرکه یک وحره با دو کمپیتر بید دو کمپیتر دوانا اینترنت ورگرن فرشیر کن هموش تگانی که بواره که اعتیادی اکرید بمیشه کرد اشتوانی با اینم کورو با کار بینه تو با اما کور اگه تریش با کار بینه ولی اگه تریش کنید اگه تر امیش وک اینم هماش تر ابرین توزه دریش یکم بایی اگر او دو جیاز کلیک یا رب تکیب یا جور بن مجالی اما ام چاکتی دا کنی اینجا دا مقصد فرنسی نایی برند برای زن است که اتی تغییر کرد نوی و هرکه است سویچ پانی نام تو که بعد ما گیر بستوه اون سویچش منیجمنتی تی او اتوانی پینگی با کی با خوی پینگم کرد و با نو او سویچ اما دو هرکه و هرکه نبستین دم کامپیوتره وارش ان استین لام باش که میاد چه آره کردین هر سیر کن هر دکان اینترنتی بوده تو کیشی نمید سیکر با ریپلای سیرکی پینگی که جوان و پاکو تمیز ایس کرشه کنیا و امیش ده سیکر با ریپلای ایس کرشه کنیا یو دارم جلی سود و رزامندی همو لایویت تا ویدیو یکی تر و بیگشت نوی یکی تر خواهتان لگم